حکومەتی هەرێم بڕیاریدا ڤاکسینێکی کۆرۆنا بکڕێت کە هەرزانە، بەڵام ڕێژەی سەرکەوتنی زۆر بەرز نییە و گومانیش دەکرێت وەک پێویست کاریگەری لەسەر جۆرە نوێیەکەی کۆرۆنا هەبێت. بریکاری وەزارەتی تەندروستی هەرێم بە دەنگی ئەمریکای ڕاگەیاند لەگەڵ کۆمپانیای ئەسترازینکا گەشتونەتە ڕێککەوتن و وابڕیانە پاس دەی مانگ بچنە ناو ڕیزبەندی داواکردنی ڤاکسینەکەوە و بڕی داواکراوی ڤاکسینەکە 2,470,000 دۆزە، واتە دوو دۆز بۆ هەر هاوڵاتی. سەبارەت بە هۆکاری هەڵبژاردنی ڤاکسینی ئەم کۆمپانیایە، بریکاری وەزارەتی تەندروستی ڕایگەیاند باشترین هەڵبژاردن بۆ ئێمە ڤاکسینی کۆمپانیای ئەسترازینکا بوو، چونکە شێوازی هەڵگرتن و پاکێجین و گواستنەوە و نرخەکەشی بۆ ئێمە زۆر گونجاو. ئەگەر بەراوردی بکەین بە فایزەر کە بەکارهێنان و هەڵگرتنی دەبێت لە پلەیەکی گەرمی زۆر نزمداوێت، کە ئەمە ئەرکێکی قورس بوو. ڤاکسینی ئەسترازینکا چییە؟ ڤاکسینی ئەسترازینکا ئۆکسفۆردی بەریتانی یەکێکە لە ڤاکسینە دیارەکانی دژ بە ڤایرۆسی کۆرۆنا. هەرچەندە سەرەتا دانپێدانانی یەکێتی ئەوروپا و زۆربەی وڵاتانی جیهانی بەدەستهێنا، بەڵام لەم ماوەیەدا گومانەکان لەسەر ئاستی کاریگەری ڤاکسینەکە سەریان هەڵدایەوە. وەک یەکەم وڵاتیش ئەفریقای باشوور هەڵمەتی پێدانی ڤاکسینەکەی بە هاوڵاتیانی ڕاگرت. ئەمەش دوا بەدوایەوەی لە لێکۆڵینەوەکاندا دەرکەوت کە ڤاکسینەکە کاریگەریەکی سنوورداری هەیە لەسەر جۆرە گۆڕاوەکەی ڤایرۆسی کۆرۆنا، یەکەم جار لە ئەفریقای باشوور سەری هەڵدا. بەم دوایانە زۆرێک لە وڵاتان پێشنیازی ئەوەیان کرد کە ڤاکسینەکە بۆ کەسانی سەر و 65 ساڵ بەکار نەهێنرێت، چونکە لێکۆڵینەوەکان دەریان خستووە کە کاریگەری ئەو تۆی نییە لەسەریان. لە ناویشاندا وەزیری تەندروستی ئەڵمانیا وتی کە حکومەتی وڵاتەکەی بەنیاز نییە هاوڵاتیانی سەر و 64 ساڵ بە ڤاکسینی ئەسترازینکا بکوتێت. لە وەڵامی ئەمانەدا وتەبێژی ئەسترازینکا ڕایگەیاند ئێمە لەو باوەڕەداین کە ڤاکسینەکەمان بەرگری دژ بە جۆرە قورسەکانی کۆرۆنا دروست بکات، کاریگەریەکەی بە بەراورد بە ڤاکسینەکانی تر. لە کاتێکدا کاریگەری ڤاکسینی ئەسترازینکا لە سەدا ٧٠ەوە، ئەمەش بە ڕێژەیەکی بەرچاو لە کاریگەری ڤاکسینەکانی بایۆتیک و فایزەر و مۆدێرنا کەمترە کە لەسەر و لە سەدا ٩٠ەوەن. کڕینی ئەم ڤاکسینە لەلایەن هەرێمی کوردستانەوە بۆ کەمی نرخ و ئاسانی هەڵگرتنەکەی دەگەڕێتەوە. بەڵام حکومەتی عێراق بە پێچەوانەی هەرێمەوە بە تەنیا پشت بە ڤاکسینەکەی ئەسترازینکا نابەستێت و دەستەی نیشتمانی بۆ هەڵبژاردنی دەرمانی تەندروستی عێراق هەردوو ڤاکسینی ئەسترازینکای بەریتانی و سینۆفارمی چینی پەسەند کردووە بە بەکارهێنان. ڤایرۆسی کۆرۆنا لە سەرەتای دەرکەوتنیەوە تاوەکو ئێستا بۆتە هۆی گیان لەدەستدانی 2,316,000 کەس لە جیهاندا و لە هەرێمی کوردستانیشدا ژمارەی گیان لەدەستدان 3,492 کەسی تێپەڕاندووە.